خواهی گەورە و میهرەبان لەسەر داواکاری ئێوەی بەڕێز کە ڤیدۆیەک بکەین لەسەر ئەو خۆراکی پەلەورانەی کە ئەویش ناوی ئەزۆلایە. دە ڕۆژ لەمەوە پێش ئێمە ڤیدۆیەکمان لەسەر کرد بۆ ئەوەی ئاشنای کەین بە ئێوەی بەڕێز کە چۆن ئەکرێ و تۆکەشی لەکوێ بهێنرێ و چۆن پەروەردە بکرێ. بە ناوی خواهی گەورە و میهرەبان، ئەم ڤیدۆیە قوتی ئاژەڵەکانمانە، باڵندەکانمانە. حەز دەکەم بە ئێوەی بەڕێزی ئاشناکەم و ڕەحمەتی خواشتان لێ بێت شێری کەن، چونکە بۆ ئەم وشکە ساڵیە جێگرەوەی زۆر شتە، وەک سۆیا چۆن لە سەدا 50 پرۆتینە، لە سەدا 37 و 38 پرۆتینە پێڵن ئەزۆلە. ئەم ئەزۆلەیە لە دەریاچەکانە، لە هۆڕەکانی دیجلە و فوراتە من بەدەستم کەوتوو. حەزەکەم توێژینۆیەک لەسەر ئەمە بکەم بۆ ئێوەی بەڕێز. ئەویش ئەوەیە ئەتوانین بە تەڕی بەکاری بێنین و بە وشکیش بەکاری بێنین. خۆتان ببینین ئێستا ڤیدۆیەکتان بۆ ئەکەم لەسەر ئەمە کە ناوی ئەزۆلەیە. ئەتوانین بە زۆر شت بەکاری بێنین بۆ باڵندەکانمان، بۆ حەیوانەکانمان زۆر گرنگە. جا ڕەحمەتی خواتان لێ بێ کەوە گوتم شێری کەن بە ئەمە شتێکی زۆر گرنگە. ئەمە تۆکەیەتی، ئەگەر بێتە پێشەوە ئەمە تۆکەیەتی لە زۆرێک بە ئێوەی بەڕێز ئاشنایە کە لە هۆڕەکانە هەیە و لە دجلە و فورات دەمەم گەیوە بەدەست بۆ لێرە لە کوردستان توێژینۆی لەسەر بکەم. توانین بە یەک چین بلۆک ببینن، بە چینێ بلۆک ئێمە حەوزێکی بۆ دروست کەین، بەڵام لایلۆنەکە یا ئەبێ شین بێ یا ئەبێ ڕەش بێ، چونکە لەسەر ئەم دوو جۆرە زۆر بە بەرەکەتە و زووش گەشەیەکە. ئەوە تۆوە بەدەستمەوە، تۆوە. ئێستا من ئەمەلیەکەیتان بۆ ئەکەم، ئێوەش لەسەر ئەم شێوازە ئەتوانن بیکەن و هەفتەی جارێک ئەتوانین دەری بێنین بین بە بریشتەکان و یەکسەد دوای سێ چوار ڕۆژ ئەمە پڕەکات و ئەم حەوزە، کەواتە شتێکی زۆر گرنگە. با بە هەمومان و ئاشنای کەین بە بیلەتەکەمان. ئێستا ئەم ئاوە بۆ ئەکەینەوە سەرێکی ژێری کەن حەوزەکە لە ژێرەوە، چینێک خۆڵی تێیەکەین، چینێک خۆڵ. دوای ئەوە هەڵەسین سەقڵێک ئاوی ڕیقنەی تێیەکەین. ئەمە ئاوی ڕیقنەیە، سەقڵێکی تێیەکەین، تێکەڵاویەکەین. دوای ئەوە هەڵەسین چیەکەین؟ هەڵەسین تۆوەکەی تێیەکەین. ئابم شێوازە، ئابم شێوازە، خۆشی سەر ئاوە کەوێ یەکسەر ها بڵاوە بێتەوە، کەواتە لە شێوەی قەوزایە. قەوزە وەک کوزەڵە زیاوەکە و شتێکی زۆر گرنگە. ئابم شێوازە، جا ئەمە با ئەتوانین من لێرە بۆتان تاقیەکەمەوە لەم حەوزە بچکۆلا، بەڵام ئەتوانین لە کێڵگەکەی خۆمان زیادی کەین، 50 مەتر دروسی کەین، 2.5 بکەین. ئیتر پێویستمان زۆر زۆر بە گەنم نابێ، بە جۆ نابێ، ئەمە پرۆتینی زۆر زۆرە. ئابم شێوازە، ئەمە دوای ئەوە وەکو کەلەرم، هەر وەک کەلەرم، ئەمە هەڵە تۆقێ. ئەو ڕۆژە ئەی بڕین، دوای دوو ڕۆژتر بیبڕە. جا ئیشاڵا ئەمە ڤیدۆیەک ترتان لەسەر یەکەین کە زیاتر ئاشنای کەین بە ئێوە لەو کاتە کە گەورە ئەبێ. بۆیە ئەمە زۆر پێویستە بۆ کوردستانی ئێمە و بۆ ئەم وشکە ساڵیە. لێرەوە ڕێز و حورمەتم هەیە بۆتان ئەوە شێرکەن با خەڵکێکی زۆر ئاشناوێ بەوە کە ناوی ئەزۆلەیە. ئەشتوانن لە هەموو شوێنێکە لە چەمەکانە ئێمە ئەم تۆوە بێنین لە ئەمە من لە جنوب بۆ ماتەوە. ئیشاڵا پەیاژە بێ و زۆریش بڵاویەکەین و بۆ ئەوەی زیاتر لە کوردستانە برەوی پێ بدێنە. ها خۆی تەوزیع بوو بە ئاوەکە. لێرەوە دووبارە چاوتان ماچێت، خواتان لەگەڵ. حەزەکەم لێرەوە ئاماژەیەک بەم ڤیدۆیە بدەم، ئەگەر ئێوەش لای خۆتانەوە بتوان شێری کەن بۆ ئەوەی خەڵکێکی زۆر ئەمە ئەنجام بدا، بۆ ئەوەی جێگرەوەیەکی خۆراکی حەیوانیە هەم باڵندەکانە. کەواتە ئەمە شتێکە لە سەدا 40 و 35 پرۆتینە،
زور باشه بو باوندکان مانو حیوانکان اشتوانین لگل زراتا یا لگل سویا یا لگل کوملک دانه ولات یکلاویان کین بتری و با وشکیش اتوانین بیان دین چونیتی کردنی یا چونیتی پیا کردنی توکان او مان ک رفیقی هبیل جنوبی عراق بلین وکو هورکان یا دریاکان لم تو دسکوی لرگی انترنتو یعنی و اتوانی مشتیک یا کیلویک یعنی کیلویک زوره اتوانی بمشی وازه بی که تو لای خود پلی پی بده اتوانی دون می پی اتوانی پیش دونم که اتوانی نیو دونم که بو اوی لای خود و زیادی که تو که نفوتینی حوزیک بکی دایما بو تو لو حوزه بی پارزی حوزه که تدرکی لم اتوانی توی پیزیاو کی یا اتوانی هفته جاره پین روش جاره تو دریه کی اوکو خویلیه تو کواته ما دروس کردنی حوزه که اتوانی لسر دو چین بلوگ یا چین یا بلوگ بشه وازه و لایلونی که شین بی یا رش بی چکه باو دوانه نجاحتی یه ناوه اتوانی آوی تیکین لگل آوی رقنا اتوانین بو مثلا دونم یک برمیل یا دو برمیل آوی رقنی بو تیکلاو کنو بمشی وازه حوزه که تیب کنو دوایا توکب کن بسریاو او کاتا اتوانین چوار روزجاره پینج روزجاره ام تو دربینین وکو چون شتیک ابری وینجه یک ابری وینجه که دوای چوار روز تیره که دوای هفته یک وینجه که گوره ابیو هم ابری تو بو حیوانه کن امیش بو شوازه و ایشی که يعني إيشي كا مصرفي ناوي إيشي كا هيلاكي ناوي آوي كي منا وساوا توي كا مشتي دو مشتكي بحوزي كا أو كاتا خوي برا برا زياوا كا جا ام فيديويا حزم كر بيوي برازي آشناكين وچون أكري وچون أدري بحيوان وأوشي تيبيني بو لسري أتواني للرقي بيجو ناما مان بو بنيري أتواني زياتر تيب غينين وإشالال لو كاتشا كدرا بالند کانه وی تا حال توقی و خریک حال توقی خودتان سری کن هفته پیشو چون بو و امروز چونه؟ ایشالله به اذنی خواهد کاتی در هنانی و دان به حیوان یا دان به بالند کانه اتوانین رون کرده وی زیادتر بدین با ایوای برس یه روز رز و حرمت میبوتان چه تان ماچکم.